بە ناوی خوا. سلاو هاوڕێیان، هیوام لە هەر شوێنێ بن ساخ و سەلامەت و تەندروست بن انشاللە. بەڕێزان باسی چی بۆ ئێوە بکەم؟ باسی دراوە ئەلکتڕۆنیەکان، ئەو دراوانەی کە ڕۆژ بە ڕۆژ نرخەکەیان بەرەو هەلکشانە و وە تایبەتی چەند دراوێک کە ئایندەیەکی زۆر گەشیان هەیە. ئازیزان هەر وەکو ئەزانن شوێدی لە شەوی ڕابردووە کە دۆجکۆین بە 6 سەنتی بوو و ئێستا ئەمڕۆ واتە شەوی ڕابردوو کە بە 6 سەنتی بوو ئێستا بە 30 سەنتیە. هاوڕێیان cryptocurrency یاخود هەمان دراوە ئەلکتڕۆنیەکان ئایندەیان زۆر گەشە و هەروەکو ئەزانن کە قەرارە لە ساڵی 2030 کە دراوی فیزیکی نەمێنێت، واتە دراوی کاغەزی نەمێنێت و هەموو جیهان کار بە دراوی ئەلکتڕۆنی بکات. بۆیە هاوڕێیان من زۆر لە وێبسایتەکان بڵاوم کردەوە لە ناو channel ا کە ئێوە ئەتانتوانی دۆجکۆین، بیتکۆین و چەندین دراوی ئەلکتڕۆنی تر بەدەست بێنن و لە 6 مانگی ڕابردوو هەروەکو ئەزانن کە دۆجکۆین 240 بەرامبەر نرخەکەی بەرز بوویتەوە. ئازیزان دۆجکۆین دراوێکە کە دووەم دەوڵەمەندی جیهان بە ناوی ئیلان ماسک کە من ناتوانم ئێستا وێنەکەی لە یوتوبی دانێم، کە بە ڕەگەز کەسێکی ئەمریکیە کە لە 4 مانگی ڕابردووە توێتێکی نووسی، توێتێکی کرد لە توێتەرە کە پشتگیری لە دراوی ئەلکترۆنی دۆجکۆینی کرد. بۆیە لەبەر ئەم هۆکارانە بوو کە دۆجکۆین نرخەکەی بەرز بووە. و هەروەها ئەم کەسە کە خاوەنی شەریکەی تێسلایە کە قەرارە سەیارەکانی ئەو ئۆتۆمبێلانەی کە بە کارەبا ئیشەکەن بە دۆجکۆینی بفروشێت. لەبەر ئەوەی بوو هاوڕێیان کە نرخی دۆجکۆین یەکجار بەرز بووە و دووەمیش لەبەر ئەوەی کە زۆربەی ئێرانییەکان معاملەیان بە دۆجکۆینی کرد و دراوی دۆجکۆین بەرەو هەلکشان چون کە ئێرانییەکان دەستی شێریان هەبوو بۆ بەرزبوونەوەی دراوی ئەلکترۆنی دۆجکۆین. و هەروەها ئەو کەسە ئەمریکییەی کە ئیلان ماسکە بۆ ساڵی 2050 بە وتەی خۆی کە شارێک لەسەر مەریخ دروسەکە و دراوی ئەو شارەش ئەبێت بە دۆجکۆین و ئەو کەسەی کە هەر وتەیەکی کە بەیان کردبێت یاخود لە تویتە ئیعلان کردبێت هەموو وتەکانی هاتیتە دی و یەکەم کەسە کە هەموو قسەکانی بە ڕاست و دروست بەیان ئەکەم. 4 مانگ پێش ئێستا من چەندین وێبسایت بۆ ئێوە بڵاوم کردەوە کە ئێوە ئەتانتوانی بە free واتە بەبێ بەرامبەر دراوی ئەلکتڕۆنی دۆجکۆین بەدەست بێنن و هەروەکو لە ڤیدیۆکانی پێشووتراشم بە ئێوە گوت کە کاری ئینتەرنێت فرسەت ئەبیە بە فرسەت تەلەب بن، چونکە هەر وێبسایتێک کە من بڵاوەکەمەوە ئێوە تەبی زوو بەشداری لەو وێبسایتانە بکەن و پێشەوەی وێبسایتەکە scam بێ یاخو پارەکەی نەدات ئێوە بڕێکی زۆر لەو دراوە ئەلکترۆنیانە کۆبکەنەوە و بخنە ناو wallet ی خۆتان. ئازیزان بۆ ئەم مەبەستە من 4 مانگ پێش ئێستا هەروەکو دێنە ناو channel ا من چەندین ڤیدیۆ بۆ ئێوە بڵاوم کردەوە کە ئێوە بە ئاسانی ئەتانتوانی دراوی ئەلکترۆنی دۆجکۆین و چەندین دراوی تر بەدەست بهێنن بە تایبەتی دۆجکۆین، چونکە من دۆجکۆین دراوی تایبەتی خۆمە کە من زۆر حەز لە دۆجکۆین یەکەم، چونکە ئەزانم کە دۆجکۆین ئایندەیەکی زۆر باشی هەیە کە ئێستا چوویتە بە 30 سەنتی. من هێشتاش دۆجکۆینەکانم نافروشم، چونکە یەک دوو ساڵێ دی دۆجکۆین دێتە زۆر بەرزە بێتەوە، چونکە ئەو کەسە ئەمریکیای پشتگیری لەو دراوە یەکەم. بەلێ ئازیزان هەروەکو گوتم بۆ ئەم مەبەستە من چەندین وێبسایت بۆ ئێوە بڵاوم کردەوە کە ئێوە زۆر بە ئاسانی ئەتانتوانی دراوی ئەلکترۆنی دۆجکۆین بەدەست بێنن، چونکە من هەرچیەکم بخۆم ویستبێت بۆ ئێوەشم ئەوێ هاوڕێیان لەو گەمانە کە من بڵاوم کردەوە کە من نزیکەی 250 هزار دۆجکۆینم کۆ کردەوە و ئەم ویست کە ئێوەش کۆ بکەنەوە. یەکێکیان ئەم ڤیدیۆ بوو، ڤیدیۆی 4 بەشی دووەم هاوڕێیان، کە ئێوەتان توانێت ڕۆژانە 200-300 دۆجکۆین تەنها لەو بەرنامەیەی بەدەست بهێنن لەو وێبسایتەی و چەندین وێبسایتی تر ئازیزان کە ئێوە بە ئاسانی ئەتانتوانی دراوی ئەلکترۆنی دۆجکۆین کۆ بکەنەوە. بەڵام فرسەتەکە ئەوانەی کوان کردەوە دەستیان خۆش بێ و ئەوانەی کوان نەکردەوە ئەو فرسەتان لە دەست چوو. ئازیزان من هیچ وێبسایتێک بەبێ هو لە channel ا دانانێم، هەروەکو لە پێشووتراشم بە ئێوە وت ئازیزان ئێوە ئەبی فرسەت تەلەب بن و چەندین وێبسایتی تر هەر وەکوا ببینن کە دێنا ناو channel ەکەم کە چەندین وێبسایت هەیە کە من 4 مانگ پێش ئێستا بۆ ئێوە بڵاوم کردەوە و ئێوە زۆر بە ئاسانی ئەتانتوانی زیاترین دراوی ئەلکترۆنی دۆجکۆین بەدەست بهێنن و هەروەها ڤیدیۆی 28 بەشی دووەم ئازیزان کە ئێوە بە ئاسانی ئەتانتوانی بێ حەد نامەحدود captcha کان ئەنجام بدەن و زیاترین دراوی ئەلکترۆنی بەدەست بهێنن کە ئەویش دۆجکۆین بوو کە ئەو کاتی نرخی دۆجکۆین بە 1 سەنتیش نەبوو، واتە ئەو فرسەتەتان لەدەستە ئازیزان و ئێستا کە نرخەکە بە 30 سەنتیە بزانە ئێوە چەند سوودتان ئەکرد. و هەروەها ئازیزان بۆ ئەم مەبەستە ڤیدیۆیی 20 بەشی دووەم ئەوە بۆ ئازیزان کە من زیاترین دۆجکۆینم بەو گەمەیەی بەدەستهێنا، ڤیدیۆی 20 بەشی دووەم کە. ئێوە بە گەمەک بە ئاسانی ئەتانتوانی Dogecoin بەدەست بهێنن و زیاترین Dogecoin و لە هەمان کاتدا ئەتانتوانی Dogecoin ەکانتان ڕابکێشن. ئەو گەمەیە بوو ئازیزان کە من 4 مانگ پێش ئێستا بڵاوم کردبووە و هەروەها چەندین وێبسایتی تر کە لە ناو channel ام داناوە کە ئێوە زۆر بە ئاسانی ئەتانتوانی Dogecoin ەکان بەدەست بێنن. هەروەکو گوتم ئازیزان ئەوە فرسەتێک بوو کە زۆربەتان لە دەستاندا، ئێستاش فرسەتتان هەیە ئازیزان بۆ ئەوەی ئێوە دراوێکی تر کۆبکەنەوە کە ئەویش Phoneum ە، ئەویش تەئکید بن کە زۆر گرانە بێ. من دوو ڤیدیۆ لەسەر Phoneum یشم دروست کردووە و دیسان باسی Phoneum ەکەم. ئێستا ئازیزان ئێوە Dogecoin تان لەدەستە، بەڵام کار لەسەر Phoneum ی بکەن. ڤیدیۆی دوو بەشی سێم و هەروەها ڤیدیۆی سێ بەشی سێم لە ناو channel ە. لینکی ئەو دوو ڤیدیۆش لە ژێرم ڤیدیۆی دانێن بۆ ئەوەی ئێوە بچن لەو دوو ڤیدیۆی بەشاری بکەن کە هەفت app ە و ئەتوانن دراوی ئەلکترۆنی Phoneum بەدەست بهێنن کە ئێستا نرخی یەک Phoneum لە یەک سەنتی کەمتەرە. Dogecoin تان لەدەستدا با Phoneum یش لەدەست نەدەن ئازیزان. شتێکی هەوایی نارێ من شتێکە کە لە ئەرزی واقعا وجودە موجودە ئێوە فرسەتە دەبی کۆبکەنەوە و لە wallet ەکەتان ڕابگرن بۆ ئەوەی 6 مانگی تر زیاترین سوودکەن لە دراوی ئەلکترۆنی Phoneum. بەڕێزم ئەگەر تۆ یەکەم جارە ئەو channel ە یەبینی لێرە channel ی بەدەستهێنانی پارە لە ئەنتەرنێتە کە من نیهاد ماین هەفتانە دوو ڤیدیۆ لە ڕێی ئەو channel ەوە بڵاوەکەمەوە بۆ ئەوەی تۆ هیچ یەک لە ڤیدیۆکانی داهاتوو لەدەست نەدەی کە من بڵاویانەکەمەوە channel ەکە subscribe بکە زەنگولەی تەنشتێش چالاک بکە بۆ ئەوەی هەر کاتێک کە من ڤیدیۆیەک upload ەکەم یاخود بڵاوەکەمەوە یوتوب لە ڕێی notification ەوە تۆی ئاگادار بکاتەوە. با بچینە سەر بۆرسی Dogecoin. من کلیک لەسەر بۆرسی Dogecoin یەکەم. بەڵێ ئازیزان هەروەکو ئەبینن کە Dogecoin ئێستا بە 30 سنتیە کە یەک شەو پێش ئێستا بە 6 سنتی بوو. هەروەکو نمودارەکەش ئەبینن کە چەند Dogecoin بەرەو هەلکشان چووە ئازیزان. واتە ئێوە ئەگەر 4 مانگ پێش ئێستا Dogecoin تان کۆ کردباوە کە من 250 هەزارم کۆ کردەوە و ئێوە شەر بە شێوەی بە هەمان شێوە ئەتانتوانی ئێستا یەک Dogecoin بە 30 سنتی بفروشن. ئەوانەی کۆیان کردەوە دەستیان خۆش بێ، ئەوانەی کۆیان نەکردەوە تەنها لە حەسرەت و پەشیمانی هیچی تر بووان نامینێ. ئازیزان واز لە PayPal و دولاری بێنن، ئێستا دونیای تەکنەلۆژی و بەرەو پێشچوونە و ئێوە تەنها بڕۆن دراوی ئەلکترۆنی کۆبکەنەوە و یەک ساڵ بهێلن بزانن یەک ساڵ لەناو wallet ەکەتان بهێلن بزانن چەند سوود ئەکەن. ئێستا بمانەوێ نەمانەوێ ئەرزی دیجتال لە ئەرزی واقعە و هەموو بازاڕ و جیهان ئەبێت بە دراوی ئەلکترۆنی، واتە کار بە دراوی ئەلکترۆنی ئەکەم. لێرانە با بێمە خوارەوە ئازیزان و هەر وەکو ئەبینن Dogecoin ئێستا لە کە لە ڕوتبەی 20 بوو ئێستا هاتیتە ڕوتبەی 6، واتە زۆر باشە بۆ دراوی ئەلکترۆنی Dogecoin. و هەروەها لێرانەش معاملاتی ڕۆژانەی پێشانەدە کە ئەوەندە ملیارە و هەروەها حەجمی بازاڕەکەش بەم شێوەیە ئازیزان، واتە زۆر Dogecoin زۆر معاملاتی ڕۆژانەی زۆر باشە. هەروەکو گوتم کە زۆربان ئێرانیەکان بوونە سەبەبی ئەوەی کە Dogecoin بەرەو هەلکشان بچێ، چونکە معاملەی زۆری بە دراوی ئەلکترۆنی Dogecoin ئەکەن. ئەوەش ئازیزان نموداری Dogecoin بوو لە بورسی جیهانی کە بزانن لە یەک شەوە چەند هەلکشاوە و بەرەو 30 سنت ڕۆیشت. بەلێ ئازیزان دیسانەوە پێتان ئەرێم قەت ناومێت نەبن، هەر کاتێک کە ئێوە دەست بەکارەکەن دروستە. واتە ئێستا دیسانەوە پێتان ئەرێم کە Phoneum باشترین فرسەتە کە ئەویش لە دەست مەدەن، هەروەکو Dogecoin ی کە ئەو دوو ڤیدیۆیە کە لینکی ئەو دوو ڤیدیۆش لە ژێرم ڤیدیۆی دانێم لە description ی یوتوب بۆ ئەوەی ئێوە بچن لەو دوو ڤیدیۆی کە بریتین لە هەفت app بەشداری بکەن و دراوی ئەلکترۆنی Phoneum بەدەست بهێنن. هیوادارم مالێکی هەموو تاکێکی کورد و هەموو جیهان پڕ بێ لە بەرەکەتی خوا، هیوام لە خوای گەورە ئەوەیە و هەمیشەش پێتان ئەرێم ئازیزان هەرچیە کە بخۆمەوێ بۆ ئێوەشمەوێ، چونکە پێم خۆشە هەر تاکێکی کورد پێش بکەوی بەرەو پێش بچی و هەروەکو ئاگاداریشن کە وەزی ئابووری هەرێمی کوردستان ئێستا زۆر خراپە و ئێمە پێویستیمە و پێویستیمان بەوە هەیە کە هەر کەسێک کاری خۆی هەبێ و بتوانێ بە خۆی کار بکات و زیاترین پارەی بەدەست بهێنی. نیەتی من تەنها ئەوەیە ئازیزان، من لە هەموو ڤیدیۆکانیش ئەوە یەرێم هەرچیەکم کە بخۆمەوێ بۆ ئێوەشمەوێ ئازیزان، بەڵام ئیتر ئەوی تر لەسەر خۆتان ئەمێنێ کە چەند سیقە بەو دراوانە ئەکەن و چەند سیقە بە خۆتان ئەکەن و چەند سیقە بە کاری ئەنتەرنێتی ئەکەن. هەروەکو خۆم. کە من ئەو کارەی بە هیچ کارێکی دنیای ناگۆڕمەوە، چونکە زۆر کەیفم بە جیهانی cryptocurrency یاخود هەمان دراوی ئەلکترۆنی دێت. هەروەکو گوتیشم ئازیزان هەر کەسێ دراوی ئەلکترۆنی هەبێ من ئەتوانم لێی بکڕم، من ئێستا نافروشم تەنها من ئەکڕم و ڕایان ئەگرم بۆ یەک دوو ساڵی تر. سوپاس بۆ ئێوە کە تاکو ئێستا بینەری ئەم ڤیدیۆی بوون ئازیزان سوپاستان ئەکەم تا ڤیدیۆیەکی تر وێبسایتێکی تر ئەپێکی تر و هەروەها فێرکارییەکی تر هەمووتان بە خوای گەورە ئەسپێرم خوا یار و پەنای ئێوە بێت خواتان لەگەل.